بە ناوی خوای بەخشندەی میهرەبان. برایانی بەڕێز و خۆشەویستم، لە شەرحەکەمانە بۆ کتێبی التجوید المصوری دکتۆر ئەیمەن ڕوشدی سوەید گەیشتینە ئەحکام النون الساکنە والتنوین، لاپەڕەی 271. النون الساکنە طبعا ئەو نونەیە کە بەم شێوە بێ، ئاوا نونێکە و سکونێک لەسەرێتی، و التنوین، تەنوین یعنی مەبەستمان چییە لێراکە؟ تەنوین مەبەستمان ئەوەیە کە طبعا تەنوینی ضمەمان هەیە، تەنوینی فەتحەمان هەیە، تەنوینی کەسرەمان هەیە. ئەوەیە کە ضمەیەکە لەگەڵ یا لەگەڵ ضمەکەیان نونێکی ساکنە هەیە، بەڵام ئەخوێنرێتەوە بەڵام نانووسرێ، ئەخوێنرێتەوە بەڵام نانووسرێ. یعنی نون سانی ساکی، نون ساکینە، نونێکی ساکینەیە لەگەڵ ضمەیە. طبعا تلحقها العرب آخر الأسماء لفظا لا خطا، وصلا لا وقفا. بۆ نمونە ئێستا کە نمونەیەکمان هێناوە واضح تێگەیەن. عەلیمون، عەلی من، یان عەلیمەن. تەماشاکەن خۆشەویستەکانم، ئەمە ئەڵێ نونی تەنوینی لەسەر. طبعا ئەمە عەلیمون، ئەمە تەنوینە خۆی زەمەیە، هەر ئەو زەمەتانێ عەلیمووە، وانە ئەمە ئیسمە. طبعا لە آخری ئیسمە ئەڵێت تەنوین چییە؟ نونێکی ساکینە. تلحقها العرب، عرب الحاقێکا بە چیوە؟ آخر الأسماء، لە آخری ئەسماء، يعني لە کۆتایی ئیسمە. لەفظەن ئەخوێنرێتەوە بەڵام خەتەن دیار نییە کوا نونەکە. یعنی ئیسە کاتی ئەڵێن عەلیمون نونەکە دیار نییە، بەڵام هەر تەنها یەک ڕەمزێکەیە بەڵگەیە لەسەرەوە. ئیسە لەیرە کاتی ئەڵێن عەلیمون ئاوای بۆ ئەکەین، نونێکە هینەکەی بۆ ناکەین، ئاوا بەس ئەوەمانە کردووە. ئەوە بەڵگەیە لەسەرەوەی کە نونێکەیە لەوێ، نونێکی ساکن. ئەو نونە ساکینە، ئەو نونە ساکینە لەوێ دیار نییە، هەر نونە ساکینەکە بەڵام دیار نییە. وەصلەن لە کاتی وەصلە ئەمە بەس ئەخوێنرێتەوە، بەس لە کاتی وەقفە. ئیسە کاتێک ئێمە ئەڵێین علیم بذات الصدور، وانە علیم بذات الصدور، یعنی کاتێک ئێمە ئەو نونی تەنوینە ئەخوێنن علیم بذات الصدور کاتێکە وەصلیکەین، بەس کاتێ لەسەر عەلیمەکە بۆستی تەنوینەکە ناخوێنرێتەوە. ئیسە بۆستی تەنوینە خوێنرێتەوە، ئەڵێ عەلیم، ئەسڵەن زەمەکەش ناخوێنرێتەوە. بۆیە ئەوترێ وەصلەن لا وەقفەن، یعنی لە کاتی وەصلە ئەم تەنوین و زەمەیە ئەخوێنرێتەوە، تەنوینەکەش ئەخوێنرێتەوە، بەس لە کاتی وەقفە وەستای لەسەر ئیسمەکە ناخوێنرێتەوە. واضح براکانم؟ العرب لا يبدأون بساكن ولا يتوقفون على متحرك. وعلامته في الخط مضاعفة الحركة. يعني لقرآن بچيا أزانين، لقرآن بچيا أزانين أو تنوينة. إسا ونمنا چی دا، يعني چی نمونەیەک حەزەکەن يعني نیکەین بۆ ئەوەی بزانین ئەمە؟ بيت. يعني باو نما بيتەکە وەکو توتت بيت، بيتون. ئەمە جاری وا هەیە ئەنواع نووسینە کرد لە قورئان، دوایی پێتان ئەڵێن چۆن ئەنووسرێتەوە، بەڵام دوو زەمە بەڵگەیە لەسەر چی؟ یەکیان تەنوینە. بەیتەن خۆی یەک حرەکە، یەک حرە، یەک دانەیە کە بوو بە دوان، یعنی ئەوەی کیان تەنوینە. بەیتین خۆی بەیتیە کە بوو بە دوان، یعنی بەیتین معنای وایە یەکێکیان چییە؟ تەنوینەکەیە. ئەو تەنوینە ساکینەیە کەوا لەیراکەیە، بەڵام بەو شێوە نووسرێ بۆ ئاسانکاری وا نووسرێ. خۆ ئەگینا خۆی ئەم بەیتونە ئەزانێ بێت چۆن بواە، ئاوایە لە جاتی ئەوەی بەی ئاوا بواە بەی تون ئەبێ ئاوا بواە، بەس بۆ ئاسانکاری وای لێکری. واضح برا بەڕێزەکان؟ ئەڵێ لا يتحرك، تنبيهێکی دا لە لاپەڕەی 273، ئەڵێ لا يتحرك الحرف الواحد بأكثر من حركة. ئەڵێ لە یەک کاتە تەنها یەک حرەکە ئەکرێ لەسەر ئیسمێک، یەک حرەکە هەیە، یعنی لەسەر حرف یەک حرەکە هەیە. وما نراه من وجود حركتين. ئەی باشە بۆ دوو حرەکە کرا؟ لەبەرەوەی یەکێکیان چییە؟ تەنوینەکەیە، یەکیان نونەکەیە، نونەکەیە. واضحە؟ ئیسا ئەڵێ خۆی ئەسڵ وایە بەیتو بێ، بەس بۆ کردمانتە بەی دوو زەمەمان کردە کیان نونە ساکنەکەیە. واضحە؟ لاپەڕەی 274، نونی ساکینە و تەنوین ئەحکامی هەیە، ئەحکامی تایبەتی خۆی هەیە، یەکی بەپێ ئەو حرفانی کە لە دوایەوەتی. یەکەم برا بەڕێزەکانم. ئەحکامی تایبەتی خۆی هەیە بەپێی چی کاکدارە بەپێی ئەو حرفانەی کە لە دوایەوە دێ. هان لەگەڵمە؟ یعنی ئێستا چەند حرف عەرەبیمان هەیە؟ ئەبێ بە چوار بەشۆ 28 دەکەن. ئەبێ بە چوار بەشۆ. حرفەکانی حەلق چی و چییە؟ هەمزەیە، ها، عین، غین، حا، کاک یاسین، خا. سێ کتابەکە مەکەن. تەواو؟ ئێ ئەم چوارە حکمێکە کە لە دوای تەنوین و نون ساکینەوە هاتن حکمێکە. ئیتر چیتر؟ ئیقلا با بە تەنیا خۆی بۆ خۆی حکمێکە ئەگەر لە دوای نونی ساکینە و تەنوینەوە بێ. سێ یەرمەلون حرفەکانی یا، ڕا، میم، لام، واو، نون ئەمەش حکمێکە. و باقی حرفەکان ئەمە بۆ سیانزە وایە چەند حرفان ماوە؟ ئەو پانزە حرفەکەی تر، ئەو پانزە حرفەکەی تر هەر هەمووی چییە؟ هەر هەمووی حکمێکی ترە. هەر هەمووی ئەمە نووسین باقی الحروف وانە؟ ئێستا بزانم حکومەکان چییە. ئەگەر لە دوای نونی ساکینە و تەنوین، لە دوای نونی ساکینە و تەنوین یەکێ لەم شەش حرفە هات، لە دوای نونی ساکینەوە یەکێک لە شەش ئەوە لەو وەک خۆی دەریەکەین الإظهار. ئێمە تعریفی ئیظهارمان لە شوێنێ ترا خوێنا، وتمان دەرخستن وەکو خۆی و بێ زیاد و بێ کەم و نەومونەی نییە. تەواو ئەوە ئیظهارە. ئەم شەش حرفە هات لە دوای نونی ساکینە و تەنوین ئیظهارە. ئەگەر باء هات ئیقلابە. ئیقلاب یعنی چی؟ یەک نمونە با لێرە بێرینەوە. ئەمە طبعا کاتێ دێت لە قورئانا لەیراکە میمێکی بۆکە، ئەم کە ئەم سکونە نانووسێ هەر یەکسەر میمێکە لەیراکە. ئەزان ئەو میمە یعنی چی؟ یعنی ئەم نونە قەلپەکەین بە میم، قەڵپێکەین، قەڵپێکەین، وەڵێ گێڕینەوە، وەرێ گێڕینەوە. لە جیاتیەوە بێژین من بعد و ئێژین چی کاک کامەران؟ میم عەینەن ئیخفا شەفەویەکەی ئەو لا کە خوێنمان وتمان میم بعد و عەینە وەک ئەوە میم بعد و. تەواو براکانم ئەوە ئیقلابە. ئەی ئەگەر ئەم شەش حرفە یەرمەلون بێت ئەوە چی ئەەکەین لەو حاڵەتە؟ ئیدغام. ئیدغام یعنی چی براکانم؟ ئیدغام تیاڵکێشانی دوو پیتە هاوشێوەی یەک، دوو پیت هاوشێوەی یەک ئیدغامیانەکەین، یەکێکیان یەکەمیان ساکینە دووەمیان متحرکە، ئەیکەین بە یەک حرف. وەکو نمونە وەکو چی؟ مەی مەی یەشا، مەی یەشا. ئەوە مەنەکەیە لەیلا با ئەلێراکەیا بیکەین من یەشا. ئەو نونە ئەگۆڕین بە ئەو حرفی کە لە دوای تێم کە یەرمەلونەک هەر کامی لەم یەرمەنە حرفەکە ئەگۆڕین، ئەم حرفە ئەیکەینە مەی، مەی لە جیاتی ئەوەی من بێ ئەوێتە مەی، مەی یەکو ساکنە و یا ئێکیشمان هەیە متحرکە یەشاکە، ما یا ئێکی ساکنە یا ئێکی متحرکمانەیە. ئیدغام بوو یا ئیدغام نەبوو؟ ئێ کردمانە چی؟ لە جیاتیەوە بێژین، لە جیاتیەوە بێژین من یەشا، ئێژین مەی یەشا، مەی یەشا. بەڵام یەک شتێکی هەیە ئەم ئیدغامە دوای بەتانی باسەکەم، ئەم ئیدغامی ناقصە، ئیدغامی کامل نییە، ئەوە دوای باسێکەین. تەواو باقی حرفەکانی تر، باقی حرفەکانی تر چی و چیت؟ مەسەن حرفێکم پێ بێژن ج، وەکو بۆ نمونە ج وانە وەکو من جاء. چی پێەکەی ئەمە؟ ئیظهارەکەی بێژی من جاء، نا مەجیایە شتێکی ترە لەو حرفانە نییە. ئیقلابەکەی ئیقلابیشی ناکەی. ئیدغامەکەی ئەیەتی ئەوێتە مەجا، مەجا نا. ئەی چی پێەکەی؟ ئەیدەی بەلوت ئێژی چی؟ ئەمە ئیخفاکەی ئەم نونە ئیخفاکەی ئەی شاریتەوە ئەوێتە چی کاک دکتۆر؟ من جاء. طبعا ئیخفاکە ئەگەر ئەو حرفەی دوای حرفێکی قەڵەو بوو کاک ئازاد، حرفە قەڵەوەکان چین؟ خصە ضغط قض. ئەگەر ئەو حرفانە هات لە دوای ئەو ئەو کاتە تەنوینەکەش ئیخفاکەش ئیخفاکە قەڵەوەکرێ. ئەگەر حرفێکی اعتیادی هات وەکو جاء، حرفەکە اعتیادی من جاء. ئەگەر خاء بێ علیما خبیرا، ها؟ قەڵەو یەکەیتەوە، ئیخفاکەش قەڵەوەکەیتەوە، ئەوە پێی ئینەکە حرفەکە. ئێستا ئەمە بابەتی ئیظهار و ئیقلاب ئەمە هینەکانە. ئێستا ڕۆینە سەر هینە کتێبەکە چی زیادە بوو بۆتانی شەرحەکەم. ئێستا ڕۆینە لاپەڕەی چەند؟ وتمان لاپەڕەی 274. هەمووتان لەسەرەتی 274 براکانم. ئیظهار ئەحکامەکانی میمی ساکنە و تەنوین چی و چین؟ ئیظهار، ئیدغام، ئیقلاب، ئیخفاء. وایە؟ با بڕۆینە لاپەڕەی حکمی ئەوەل ئیظهارە. ئەڵێ تقدم تعريف الإظهار لولا خوێنمان إظهار يعني دەرخستن وەکو خۆی. تظهر النون الساكنة أو التنوين إذا أتى بعدهما حرفا من أحرف الحلق الستة. ئەگەر حرفەکە حلقەکانی ستە هات وەک خۆی دەریەخەی ئیظهار یەکەی. نمونەی داوە لاپەڕەی چەند نمونەی داوە؟ 276. لاپەڕەی 276 نمونەی داوە. نمونەکان چی و چین؟ نمونەکان چی و چین؟ دەی براکانم بۆ نونی ساکینە نمونەیەکی دا، بۆ تەنوینیش نمونەیەکی دا. کاک ئازاد نمونەی هەمزەوەی هەمزە لە دوایەوە بێ نمونەکە بخوێنەوە. من ئامنە هەمزە لە دوای هاتووە، لە دوای نونی ساکینە چی هاتووە؟ هەمزە هاتووە. بۆ تەنوینەکە کەفارین هەمزە لە دوایەوە هاتە. هیچت کرد لەگەڵ دکتۆر توانا؟ کاک دارا نمونەی هاکە من کاک دارا نمونەی هاکە خۆزانی کامیانە بیخوێنەوە. من ناژی من تۆزێ ئیخفات کرد ئێژی من هات ئیخفا ناکەی غنە ناکەی من هات. ئەوەی تریان قوم قوم هات. کا کامەران ئەگەر عین لە دوایەوە بێ وەکو چی؟ ئەن ئەنعەمتە. تەواو. دووەمیان سەمیع سەمیع بێژی سەمیع علیم. سەمیع ئەوە بۆ تەنوینی ضەمەیە. تەنوینی ضەمە چی لە دوایەوە هاتووە؟ عین، حرفی عین هاتووە. سەمیع علیم. لاپەڕەی 277. چی هاتووە کاک حاجی؟ بیخوێنە. ون وەنحەر لە ناو یەک کەلیمەی هاتووە. ها سەیکەن جاری وایە لە ناو یەک کەلیمەیاتی. ئیسا وەکان وا خوێنمان لە ناو دوو کەلیمەیە بوو. لە ناو دوو شە، بەس ئەمە لە ناو یەک وشە هاتووە. وەن ئەوە لەوێ نونی ساکینێ. ح چییە ح؟ وەنحەر. دوای ئەوە چی ترمان هەیە؟ علیم علیم هیچمان کرد لەگەڵ کاک دارە؟ دکتۆر دڵشاد غینەکە ئەی کاک دڵشاد ئەوە ئیخفا نابێ. فسينغضون فسينغضون کاک یاسین وانە بوو؟ ئیظهار ئەبێ. دوای ئەوە بۆ تەنوینەکە تەنوینی چییە؟ غین لە دوای هاتووە. ما أن غدق. کاک یاسین من خير وانیە؟ من خير هیچ اعتیادی ئیظهارە. نونی ساکینە خا لە دوای هاتووە. ئەمە کەیتر؟ كرة كرة خاسرة كرة خاسرة. ئەمە نمونەکانی ئیظهار بوون. ئەگەر ئیظهار لە قورئانە هات بە چیا بزانین علامەکەی وەمە ئیظهارە؟ سەیکەمە زۆر مهمە. جاری وایە تۆ نازانی حکمە تەجویدیەکە، بەس بە چی ئەیدۆزیتەوە؟ بە علامەکەی سەری. علامة إظهار النون الساكنة. چی کاتێ نونی ساکینە ئیظهارەکرێ؟ سەیکەن چیا لەسەری؟ سەرحایەک. سەیکەن من سەیکەن من ئامنە سەرحایەکی لەسەرە. ئەوەی تر ئەزانی ئیظهارە. ئەوە بیکەنە قاعدە کاکدارە. نونی ساکینە ئەگەر سەرحا لەسەری بێەوە من ئامنەیە. تەواو هیچ مشکلەیەکی نییە. من هات دیتانە باوە؟ عفوا من هات. با بڕۆنە سەر ئیظهاری تەنوین. ئەگەر تەنوین چۆن چی کاتێ ئیظهارە؟ ئەگەر هەردوو بەرامبەر یەک بوون، هەردوو فەتحەکە، هەردوو کەسرەکە، و ئەگەر زەمەکەش ئاوا بوو، بەس بۆ ئیظهار ئاوایە، بەس بۆ ئیظهار، بەس بۆ ئیظهار ئاوایە. تەماشاکەن براکەنم زەمەکە ئاوایە، بەس بۆ ئیظهار زەمەکە ئاواتانیە. ئاوا نونەکە و عەکسۆ کراوە لەبانی، بەس بۆ ئیظهار وایە. هەر کاتێ بینیتان تەنوین ئاوا نووسرا بوو، یعنی دوو زەمە نەبوو ئاوا لە پاڵیەکە، ئەوە بزانە ئەوە تەئکید ئیظهارە، ئەمەیان ئیظهارە، ئەمەیان ئیظهارە، ئەمەکەیان شت ترە، ئەوە ئیسا خوێنین. تەواو براکانم؟ وەکو عەلیم ها تەماشاکەن، عەلیم حەکیم وایە؟ عذابا ها هەردوو تەنوینە فەتحەکە بەرامبەر یەکە، وەکو یساوی، وەک یەکسانی، نووسینی یەکسان. کەفارین أثيم. لا بري 280. الحكم الثاني. حکم ثانی ئیدغامە وایە؟ ئیدغام وتمان چی لە دوای نونی ساکینە و تەنوینەوە بێ؟ یعنی شش حرفەکە بریتە لە یا و ڕا و میم و لام و واو و نون. تێگەن براکانم؟ ئەو کاتە ئیدغامەکرێ نونی ساکینەکە لەگەڵ ئەوەی لە دوای خۆیان دێ ئیدغامەکرێ وەکو یەرمەلون نووسێتی یەرمەلون. ئەمەش دوو قسمە، ها ئاگاتان لێ بێ. یەرمەلون دوو قسمە، ئیدغام دوو قسمە، ئیدغام بلا غنەمانەیە، ئیدغام بی غنەمانەیە. دوو حرفی غنەی لەگەڵا ناکەی، دوو حرفی غنەی لەگەڵا ناکەی، دوو حرفی غنەی لەگەڵا ناکەی، چواریشی غنەی لەگەڵاکەی، دوو حرفی غنەی لەگەڵا ناکەی. چییە ئەو دوو حرفەکە غنەی لەگەڵا ناکەی؟ نمونەم بۆ بێرنەوە. من ربك، من ربك. ها دیتانە براکانم، ئیسە کە خوێنتان هیچ غنەی لەگەڵا بوو وتان من ربك، هیچ یان ئالتە هیچ غنەیتیان نییە وایە؟ ئێ غەفور الرحیم. ئێ ئەی بۆ لامەکەش من لەدنه، نمونەی تریش بێنەوە. من لەدنه، ها دیتانە فتنة لهم، ئەمە غنەی نییە نەمان داوە لوت. ئەی ئەوە کانتر گشتی غنەی هەیە، نمونەی بۆ بێرنەوە تەماشاکەن. سەیری 281 بکەن. ها چۆن خوێن تۆ وتت؟ ها کردە داد لوت فمن يعمل، غنت بۆ کرد خيرا يره. من ولي، من ولي كل شيء شيء وكيل من مال خير من ولن نشرك شيء نكر. تەواو براکانم، چوار حرفی ئیدغامەکەمان غنەی ها لەگەڵا، ئیدغام بلا ئەدغام بغنێ. بەڵام دوانیشی لە ڕەکە هینیتیانە، غنەیتیانە. لێرە تەنبیه هەیە، ئەم تەنبیهە طبعا زۆر گرنگە، ئەم تەنبیهە گرنگە. ئەڵێ لا تدغم النون الساكنة في الواو والياء إذا اجتمعت في كلمة واحدة. ئەگەر لە ناو یەک کەلیمەیا بێ بەس بۆ واو یاکە ئیدغام ناکرێ، ئەگەر لە یەک کەلیمە لە ناو لە دوو کەلیمەیان نەبوو، وەکو قینوان ناژی قیوان هەر ئەی خوێنتەوە قینوان. مع العلم تا کامەرانەکە سەیریکەی نونی ساکینەیە و لە دوایشی واواتێ، ئەسڵ وایە بێ بێژی قیوان، هەروە سیوانی شەر وایە ئەبێژی صینوان. دنیایش وایە کاتێکیشی دنیا خۆی ئەسڵ وایە بێژی دویا دویا، بەڵام نایەژیتی لەبەرەوەی ئەمە لە قاعدە لادا بەس لە واو لە چیای لە یاء. بنیانیش وایە ناژی بویان ئێژی بنیان، ئەمە ئیجماعی لەسەرەوە کێشەمان تیای نییە. تەواو براکانم. تەنبیهی دووهەم ئەڵێ یاسین، وشەی یاسین والقرآن الحكيم تێگەن والنون والقلم لە مەذهبی ئێمە، ئەو مەذهبەی کە لە مەشریق ئاخوێنرێ، يعني حفص عن عاصم طريقي شاطبية، تێگەی لە حالەتی وەصلە ئیسە وەصلیکە وەصلیکە بیدەنە دەم یەک یاسین وەل ناجی نووەل نووەل وەناڵی واضحە؟ خو ئەبێ وا بێ کاک یاسین وانە؟ ئیسە یاسین ئاخرەکەی نون نییە؟ یاخۆگەرێ وەل ئەو واوەیە چی ئەکرێ؟ نونی ساکینە بێت غامیکەی وەصلیکە کاک یاسین وەصلیکە ئەبێ یاسی و وابێ. بەڵام ئیدغام لە لای ئەو مەذهبەی کە ئێمە لەسەرین مەشرق ئیدغام ناکەی، ئەڵێ یاسین والقرآن نون والقرآن ئیظهارەکەین. ئەمە خۆی ئەسڵیش ئەبێ ئیظهار نەکرێ کاک، بەڵام لە ئیسە حالیان کەسێکی خەڵکی مەغرب قورآنت بۆ بخوێنێ ئەڵێ یاسی و یاسی وەل ئاوا. تەواو براکانم؟ ئەگەر وەصلی کەن، بەڵام ئەگەر وەصلی نەکەن ئەڵێ یاسین والقرآن ئاوا. علامة الإدغام الكامل بۆ نونی ساکینە علامەکەی چییە؟ یعنی ئێستا ئەگەر ئیدغامی کامل بێ، ئەگەر ئیدغامی ناقص نەبێ، ئەخرێمە و ئیدغام دوو جۆرە، ئیدغامێکمان هەیە ناقصە، ئیدغامێکمان هەیە کاملە. ئیدغامی ناقص ئەوەیە لە دوایەکەی واو و نون بێ، غەیسە نەمان خوێنە لەولا واو و نون، ئەگەر واو و نون لە ئینەکە بێ میوەلی. ئەوە وەکو نیە بێژین من نکڕ ئەم ئیدغامە میوەلی وەکەوە نییە ئیسای خوێنین. المهم بەلە مەکەن ئیدغامی کامل ئەگەر هات ئەمە عەلامەکەیەتی. تەماشاکەن لەن نشریکە سێکە نەکە هیچی لەبان نییە، بەڵام لەبان نونەکەی دوای ئەوە ئیدغامەیە، یعنی ئەگەر ئیدغامی کەی ئەڵێ چی؟ لەن نشریکە میم ها تەماشاکەن میم مال من لدنه ها تەماشاکەن نونەکەی چی لەسەر نییە و لاکە شەدا لەسەرێتی. من ربك عەینەن وایە. ئەی بۆ تەنوینەکە، بۆ تەنوینەکە ئەڵێ چی؟ ئەڵێ شەیء هینەکانیان بەرامبەر یەک نییە، تۆزێ لارە، تۆزێ لارە، ویساویەکە بەرامبەر یەک نییە، وەک ئیزارەکە نییە، تۆزێ لارە و شەدا لەبان ناکە. ها تەماشاکەن تێگەن شەیء نکور. ئەی بۆ زەمەکە دوو زەمەیە، هین نییە، ئەوەی نونە هەڵگەڕاوەکە نییە، نونە هەڵگەڕاوەکە نییە، دوو زەمەیە. وەکو ئەوە خيرا لكم غفور رحيم. أي علامة إدغام ناقص، علامة إدغام ناقص تماشاكن أم إدغام ناقص براكن أما كإسوت مان إن أو كان ترحموي أما إدغام كاملة بلام سيري إدغام ناقص كان نمونەی چی آوردۆتۆ؟ میوەلی شەدەکەی نەکردووە، بەوە ئەزانی ئەم ئیدغامە کامل نییە. میوەلی من يشاء، من يشاء فمن يعمل. تێگەن براکانم؟ ئەی تەنوینەکەی، تەنوینەکەشی هەر وایە، تەنوینەکە عینەن وەک ئەو تەنوینەی ئەوەکەی تر، بەڵام شەدەی نەکردو لەبانی وەکو سینة شيء وكيل وجوه يومئذ شەدەی نییە، بۆ شەدەی بۆ کەی تۆ بەس تۆش زۆر قولی ناکەیت، وەک ئیدغامە کامیلەکە نییە. ئیسە بێژی سینة ولا نوم، ناڵێ سینة ولا نوم، ئەڵێ سینة ولا نوم. ئەوە براکەم ئیدغامەکە کامل نییە دکتۆر گیان. خيرا يره. ئەو ڕۆژە برادێک ئەی خوێناوە لێرە وتی چی لێرە نا، یعنی مەبەستم ئەیوت خيرا يره، خيرا يره، يعني إدغام أو لا أو إدغام يك إدغام ناقصي نییە، کامل کرد کامل. حکمی سێیەم بۆ دەرسی داهاتوو داواکارم خوای پەروەردگار ڕەحمان پێ بکە إن شاء الله تعالی. لەبەرەوەی تۆزێک ڤیدیۆکەش درێژە نەکێشێ إن شاء الله. سلامت.